سڵاو. میوانی ئەم جارەم زۆر بەڕێز فەرقی یەکەم بابەکر زێباری پێشمەرگەی دێرین و سوپاسالاری عێراق لە ساڵی 2003 تا ساڵی 2015 دەبێت. بەڕێزیان ئەزموونێکی بەرفراوانی لە ژیانی پێشمەرگایەتی هەیە، هەر لە سەرەتاوە تا ساڵی 2003 لە پێشمەرگایەتی دانەبڕاوە، دوای ئەوە بۆتە سوپاسالاری عێراق تا ساڵی 2015. بەڕێز فەریقی یەکەم کاک بەکر زێباری. زۆر بەخێرهاتن تۆم دەکەین. ئاشکرایە بەڕێزت هەر لە سەرەتاوە خۆت عەسکەری بووی، واتە لە کۆلیژی سەربازی لە عێراق دەرچوویت و لەوێ خوێندوتە. ساڵی چەند دەرچوویت؟ ساڵی 1970 دەرچووم. دەرچوویت، بوویتە ملازم. ملازم و بەلێ. ئەی چۆن وا بوویتە پێشمەرگە توای کەسێکی ڕەسمیت ئەکادیمی؟ ئێمە پێش بچینە کولیە لە تەڵەبە و لە متوسطە پارتی بووین، لە ئیتحادی تەڵەبە بووین، لە حزبدا بووین، لە ئاکێم خوێندم، لە هەولێر، لە موسڵ جێم دەگۆری چونکە وەزعمان خراپ بوو. ئێمە لە مەنتەقەی ئازاد بووین، لە بەرگرتن و ئەوانە خۆمان دەپاراست. یعنی تەنەقلتان تەنەقلمان دەکرد بەلێ. بۆیە هەر پارتی بووین. وەختی کولیەم تەواومان کرد 44 نەفەر لە دەورەی 49 کە 763 نەفەر بوون، 44 نەفەر کورد بوون. ئەو هەمووش پارتی بوون، یعنی ساقیان نەبوو پارتی نەبی. قایمەیان لای من بوو بە مەلای عەبدولڕەحمان گومەشینی لە لقی پێنج لە بەغدا مەسوولی خەتی عەسکەری بوو کە عینوانیان بدەمێ کێ نەقلی کوێ بووە تا نەپرچێ ئیتساڵ پێیان. لەو زروفەدا جانتەکەم لەلا بوو لە معسکەری تاجی. هوشیار زێباری هات گوتی بچین پەیوەستەکی بکەین بچینە بازار. چوین سەرا ساڵا یوسفی ماندا لە خەستەخانە بوو. ئێمە چوین چوینە ئوردن، لە ئوردن هاتینە حەبانیە. مامم چوو لای بارزانی نەمر، لە بابم پرسی گوت چ کوڕی هەنە نینە، چونکە بابم بە منداڵی بە جەهیلی ئەمری خۆی کرد. گوتی ئەمە کوڕیتی، گوت ناوت چیە؟ گوت حەسەن. گوتی بە بابی خۆی ناو کردی ئەکید گەورەتری. گوتی ناوڵێ گەورەتر بابەکە لە کوێ؟ گوت لە حەبانیە. چ دەکە؟ گوت زابتە. ئەمری کرد بنێ بۆ بێتەوە لەوێ نەمینی. ئەمە ساڵی؟ ئەمە ساڵی 73. 73. باشە. 73. باشە خۆ لە 73 شۆڕش نەبوو، یعنی هەر لەگەڵ حکوومەتارێک مفاوضات بوو. ئەی بۆچی یعنی؟ وەڵڵاهی ئەمریکا بۆ بێتەوە ئیشمان پێیەتی بۆ بێتەوە. منیش نامەیان نارد، من هاتمەوە ئیجازەم وەرگرت و هاتم نەچوومەوە. ئەوژی 1974 شەڕ دەست پێکردەوە. لەوێ لە فەوجی زوزک بووم، لەوێ کاک ئیدریس تەکلیفی لێکردم بێمە بادینان، قیادەی بادینان. ساڵی 1973. بەلێ. لەوێ مەجموعەی زوباتیش ناردن بۆ ئیعادەی تەنزیمی لەشکر لە هێزی زاخۆ، هێزی ئامێدی، هێزی دهۆک، هێزی شێخان، چوار هێز هەبوون و مقەری قیادەش ئەسعەد خۆشەوی بوو، خۆ عەفو کە هەموو خۆ عەفکەوەی ڕۆیشتنێ لە بامەرنێ بوو، ئێمە مەشە لەوێ بووین. بمبورە، ئەسعەد خۆشەوی لە زۆر شوێنا بە تایبەتی لە کتێبەکانی جەنابی سەرۆک ناوی هەیە، چی بوو ئەسعەد خۆشەوی؟ یەکێک بوو لە نیزیکترین کەس بوو جەنابی بارزانی نەمر و برای خەلیل خۆشەوی بوو، ساحبی شۆڕشی 36، ماڵێکی خانەدانن گەورەنە. ئەسعەد خۆشەوی دەستی ڕاستی بارزانی بوو وەختی هاتیە بەش بوو لە ڕووسیا، پێکەوە چووبوونە سەردانی لە ڕۆمانیا، میوانیان کردبوو. ئەو شوێنم بینی وەختی شومە ڕۆمانیا، گوتم ئەو شوێنە کە لێ دابەزینە حەز دەکەن ببینم، منیان برد. یەکێکی سولەیمانی هات گوتی من متەرجمیان بووم، ئەسعەد خۆشەوی و میرحاج ئەحمەد و بارزانی هەر لەوێوەش هاتن، هاتنە مصر و لە مصریش هاتنەوە عیراق، یە پێکەوە هاتن. زۆر باشە، بەڕێزت لە سەرەتای شۆڕشەوە ئاگاداری، یەعنی نەئەکرا شەڕ دروست نەبێتەوە یا سەدام بە هیچ شێوەیەک قایل نەئەبوو بە هیچ شتێک، یعنی ڕازی نەئەبوو بە ئەو حوکمی زاتیە حەقیقیە بدرێ بە کوردستان. بەیانی دابوو حوکمی زاتی، چەکی زۆریش تێیا نەبوو، یعنی زۆر چەکی کەم بوو، لەسەر ئەوەش خۆی بە قوت ئێخست، ئینکاری کرد. یعنی دکتاتورن، ئینسانی دکتاتور ناوی کەس هەبی ئەکینا حکمی زاتی بە کوردی داوە، بە سونەی داوە، بە شیعەی داوە، خۆی کرد بە فدرالیش، یعنی مەصدەری قوتە. 85 دەولەت گەورەترین دەولەتی دنیای فدرالی نە. ئیمارات عەرەبیە متحیدە ئەوە نزیکی ئێمە وانە؟ ویلایەتی متحدە ویلایەت متحدە ئەڵمانیا ڕووسیا سویسرا هەموو فدرالی نە. بۆیە تحمل ناکەن هەر لە مەلیک فەیسەڵەوە تا دێتە ئیستا یەکێکی وەنات کە بتوانیت ئەو ملەتە هەمووی پێکەوە بە وەکو عایلێک تەماشا بکات و بێ فەرق و جدایی بەخێویان کات و خزمەتیان بکات. ئەوە مشکلی ئێمە بوو. یانی شۆڕش لەوێوە دەستی پێکردەوە کە سەدام بە هیچ شێوەیەک ڕازی نەئەبوو بەوەی کە مافی کوردان بدا وەک خۆی. ڕاستە بەری بە سەراحەت بە دیسی گوت ئاخر ئیجتیماعی لەگەلی وتی ئەگەر ئەوە بەیانەی کە من دامە ئیعتراف پێ نەکەن هیچ نەبوو یانی هیچ حکمی زاتی تیا نەمابوو. کارتۆنی بوو. کارتۆنی بوو گوت ئەگەر ئیعتراف پێ نەکەن من دەچم پەنا بو شا دەبەم، شەت العەرەب پێ دەدەم، تەنازول بو دەکەم، بەس ئێوە لە ناو دەبەم. ئەویش پێی گوتی شەرمە تو تەنازول بو ملەتی خۆ بکەی پێ سەر دەکەوی و پێ گەورە دەبی، بەس بو دوژمن پێ دەشکێی، تاریخ بو نەنگ دەنویسی. جەنابت لە شۆڕشی 74 هەر لە بادینان بووی؟ لە بادینان بەلێ. ئەو کاتە ئەوترا ئەوەی کە لە ئیزاعەی شۆڕشی کوردستان ئەو کاتە ئەی تۆپە تەیارە شکێنەکان تۆپە تەیارە شکێنەکان چی بوون یانی زدە جەو بوون یا زدە جەو بوون 23 ملیم بوون دوشکەی چواردە بوون دوشکی 12 ملیم و نیو بوون 12 هەفت ملیم ئەمە بوون زدە جەو هەندێک زدە جەوی تر گەورەتر جێشی ایرانی بۆ سەر مەرسە حدود خۆشی دەپارست و ئەو منطقەکانش دەپارست. ئەکین هەموو ئەوە بوون ئەوەی کە یانی سیلاحی زۆر متطور نەبوو. نەخێر متطور نەبوو. بەڵام پێشمەرگە شەڕی باشی ئەکرد. تەبیعی شەری پارتیزانی پێویستی بە سیلاحی گران ناکە یعنی سیلاحی گران نات. بەڵام ئایا هەر شەڕی پارتیزانی بوو یعنی چونکە نەوەڵا شەری جەبهەی بوو. شۆڕش مەنتیقەیەکی زۆری بەدەستەوە. جەبهەی بوو ئێمە لێ گوتم ئێمە لێرە ئەو هەردوو ڕەبیعی کە لە هەندەو دووکن ئەو هەردوو ڕەبیعە لە دەستی حکوومەتی عیراق بوو ئەو گەلیە ئیتر ئەم شۆخەی کە لە خۆریش جای زاوە هەتا دەچێت تورکیا هەموو دەستی پێشمەرگە بوو. یانی زاخۆ و ئەمانەش؟ هەموو بە جارێک هەتا دەچێت تورکیا هەموو دەستی پێشمەرگە بوو بەس زاخۆ نە زاخۆ تەنیا زاخۆ ناو زاخۆ نە. ناو زاخۆ لە دەستی حکوومەتی عیراق بوو بەس ئێرە هەتا دەچێت تورکیا هەموو دەستی مە بوو. ئەی باشە ئەو بڵێن ئەو بتوڵاتەی کە پێشمەرگە لەو کاتەیان وانەی گەورە بوو بەڵام دواجار لە ماوەی ساڵێکدا تەقریبەن شۆڕش تووشی نسکۆیەکی گەورە ئەبێ. ئایا نەئەکرا بانی شۆڕش بپارێزرێ لەو نسکۆیە؟ مومکین نەبوو. چۆن؟ چونکە ئەو ئیتیفاقەی کە ئەمریکا لەگەل تورکیا و لەگەل عیراق و لەگەل سوریا و ئیران کردیان قرایان دابوو کە شۆڕشی کوردی نەمینی. بۆیە جەیشی عیراق حەرەکەتی کرد چوو داخلی ئیران بوو لەوێوە لەگەل جەیشی عێراق چوە ناو ئێران؟ بەلێ چوە ناو ئیران بەلێ چوە ناو ئیران لەوێوە لەگەل جەیشی ئیران بێت بوو شەر ئێمە یعنی خەتەرێکی زۆر گەورە بوو جا بارزانی نەمر ئەمر کرد ئێمە ئیستا خۆ پارێزین کادری خۆی تەنزیمی کادری خۆی عەسکەری کادری خۆی دیبلۆماسی ئیعلامی بپارێزین لە نزیکەوە ئینشاءاللە دەتوانین دەست بکەینەوە بەس ئەگەر ماینەوە مقاومە بکەین هەموومان تێدەچین. یعنی سە ساڵی تریش گوت ناسینەوە. ئەمریکا یا بۆچی پشتیوانی لە شا کرد بۆ ئەوەی لەگەڵ عێراقا ڕێ بکەوێ هیچ؟ کیسنگێر لەگەل ئیسرائیل لە گفتوگو پێیان گوتبوو ئێمە وەزعمان خراپە مصر و ئوردن و سووریا و لوبنان تەحەشداتیان کردی ئێمەش هەموو خەلکی خۆمان حاضر کردی ئەوەی کە لە مەسنع کارخانەیە مازفە ئەگەر درێژە بدات ئێمە اقتصادمان دەمری. ئەو جهات لەگە سەدام تفاقی کرد گوتی دوو تشتم بۆ بکە وەزعی کورد تێک دەم چونکە هەیهات گوت ئێوە کوردتان کرد دەولەت و لە دەستی ئێمە و لە دەستی ئەم دەولەتان هەموو دەرچوون گوت چ بکەم گوتی ئەوە جار تهدیدی حافظ ئەسەد بکە دە لە جولان سەحبی گوتی هذا شربت مای گوت ئیتر چێ گوتی عملیان شەتر عەرەب نیوەی شوە لای ولای ئیرانە بلای عیراق خەت تالوک ئەبی سبا بیتا بیتا محکمەش و ئیستا شەر دەستی خۆیتی گوتی ئەویش بووی دەباش ئەوجا چوو لای شا شاشی توێڕە بوو کورد بوونە بە دەولەت و ئێمەش لە ئێمە دەبنە مشکل گوتی حەلم کردیە نیوەی شەتر عەرەبیشم بوو تو لە سەدام وەرگرتیە ئەوجا برنە ئوردن هەمووی بە دزیوە یعنی حتی هاتی عیراقیش بە دزیوە هاتبوو بە سری لە ئوردن یەکتریان بینی پاشان بردیانە جەزائیر لەوێ. باش قەینا ئێستا میسر لە 73 لەگەڵ ئیسرائیلا شەڕی کردەوە ئاشکرایە و بە حساب سیناشی گرتەوە ئیتر بەتەما بوون لە 74 و 75 لە ئیسرائیل بەنەوە جاریش تر. تەحەشدیان کرد بوو وەختی تەحەشد دەکە ئیسرائیل دەترسی ئەبی خۆ پارێزی. با گریمانەیە بکەین ئیفتیرازێ بکەین ئەگەر کورد بەردەوام بوایە لە شۆڕش چی ئەبوو؟ خرا دەبوو هەموو تێ هەموو تێ دەچوو چونکە نەیانتوانی مقاومەتی چوار دەوڵەت بکە. چوار دەوڵەت یانی اقتصاد تورکیا و تورکیا و سووریا و ئیران و عیراق هەر چوار لەسەر کورد متفق بوون. چاکترین هەنگاو ئەو بوو ئەو قەرارێک کە بارزانی نەمردا خەلکی ئێمە هاتە پاراستن پشتی ساڵێک پێ نەکێشە ساڵێک قیادەی موقت بە شێوەیەکی تر. جەنابی فەریق ئێمە ئەزانین ئەو شۆڕشە زۆر گەورە بوو یعنی ڕوخاندنی شۆڕش بەو شێوەیە یعنی تا ئەتوانین بڵێین تا دوا ساتەکانی شۆڕشی گوڵانیش کە لە دەڤەری سلێمانیش ئاشکرا بوو یەکێتی نیشتیمانی کوردستان بەو هەمووە نەتان نەتوانرا بگەنەوە ئەو حاڵەتەی لە سەردەمی شۆڕشی ئەیلولا هەبوو. یانی پێتوانیە ئەوە زەرەرێکی گەورە بوو؟ زەرەرێکی زۆر گەورە چۆن؟ بەڵام لە تاقەتی کورد نەبوو. ئەگەر بمابانە یانی ئیبادە دەبوون. ئیحتیمالە سەد ساڵی تر مەجال نەبوو کورد جارێکی تر سەر هەڵدە. یانی سەدام هەر شتەکانی خۆی کرد ئەگەر شۆڕشیش بوایە لەوانەیە هەر ئەوەنەی بکردایە. وەنیە؟ نا نا ئیحتیمال کەس نەمابوو. ئەو شۆڕش ئەوەی کە هاتە پاراستن لە ئیران کادری عەسکەری، تەنزیمی، دیبلۆماسی، سیاسی نەدەما. یانی ئەوانە نەدەمان. نەدەما وەختی نەدەمان چونکی بارزانی ئەمر کرد ئەوەی ئەوەی لەم سنوفانە بێن بێن بێنە ئیران ئەوی تر لە خۆ نەترسی بچی خۆ تەسلیم کرد ئەوانە هەموو چوونە ئیران. بۆیە ئەگەر ئەگەر مابنەوە بە تەسەوری من کورد سە ساڵی تریش دەتوانی. نزیکەی چەند کەس مانەوە لە ئێران چەند هەزار کەس یانی ئەوە. زۆر بوون گەلە زۆر بوون ئەوە وەختی ئێمە ئێمە هاتینەوە بۆ کوردستان بە بە هەزاران پێشمەرگە هاتەوە. هاتەوە. بەلێ. ئەی ئەوەی کە لە ئێران مایەوە؟ نەمان زۆر کەم مانەوە ئیلا یەکێکی بێچارە بیکینە نەمانەوە هەموو. تۆ خۆت مایتەوە یا؟ نا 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 نا. تۆ عەسکەری بووی؟ ئێمە وەختی شا شا لاچوو ئێمە سیلاحمان هەڵگرت و داخلی کوردستان بووین. زۆر باشە ئێستا ئێمە سەر شۆڕشی گوڵان ئێوە تا ئەو لەحزەیە شۆڕش ئینهیاری کرد یاخود تووشی نسکۆ بوو دوای چەند شۆڕشی گوڵان دەست؟ تەقریبا ساڵێک پێشوو هەرچەندە هەندێک کادری عەسکەری لەسەر سنوور مابوون وەکو تێلی گوی وەکو عەمەر شێخ یونسی ئەوانە مەفارزیان هەبوو 24 سەعات عەمەلیاتیان دەکرد شۆڕشی گوڵان و ئەیلول نەپرچا بەڵام پشتی ساڵێک کادر لە ئیرانی بەرەو کوردستان ڕەوانە کران و ئیعادەی تەنزیم کرا لقی ئیک دانرا و پاشان بوو هەموو مەناتقی تر هەموو لە ئیران هاتن ئەم ئەو کادرانە بوون کە ئەم با بڵێین شۆڕشی گوڵان بە ڕەزامەندی جەنابی مەلا مستەفا بوو؟ تەبعەن بەلێ ئەو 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 کاتە ئەو نەخۆش بوو. نەخۆی بەس ئەو ئەمری کرد بەلێ ئەمر کرد وەختە ئیستە با دەس هەلێن و شۆرش بکەنەوە جارێکی تر. جا لەو بەینە فەرق چی بوو یانی لە بەینی نسکۆی شۆڕشی حەفت بڵێین ئەیلوول و هەڵسانەوەی شۆڕشی گوڵان یانی ئەوەنەی نەبوو. گوتم ئەگەر مابانە ئیبادە دەبوون کەس نەدەما بەس عەلەقەل ئەو کادرەی کە هاتە شۆڕشی گوڵان هەموو پاراستن هەموو پاراستن هاتن ئەو ئەو شەڕیان پاشان تەنزیمی ئەو وەختەش لە بیدایەت زۆر بە چڕوپڕی پارتیزانی بوو یعنی مەفرەزەی پێنج نەفەری ده نەفەری زیاتر نەبوون هەتا شۆڕشی گوڵان گوڵان یعنی زۆر بەڵاوە بوون لە هەموو کوردستان ئەو ئەو گەنجانەی کە وەکو فەرمووت زوڵم و تەعدان لێ کرد خەڵکیان بردیان بوو جنوب و وەسەت ئاواران کردن هەموو هاتن ئیلتیحاقیان کرد هەموو بوون بە پێشمەرگە دووبارە. ئەو کاتە خۆت بەشدار بووی لە هەڵسانەوەی شۆڕشدا؟ تەبی ئێمە هەموو بەشدار بووین، ئێمە لە مەنتەقەی قەندیل و ئەو مەناتەقانە لەگەل قیادە بووین لەوێ و دەهاتینە مەنتەقەی ئاکرێ و شێخان ناوبەن قوتێکی زاریبە بووین سەر بە قیادەی مەرکەزی مەکتەب سیاسی پارتی. ئێوە لەو کاتەوە دەستان کردەوە بە شۆڕش بەس بەڕێزت کەی هاتیتەوە هاتیتەوە بادینان بوویتەوە مەسئولی چەند جار هاتین چەند جار داوم وەکو مەسئولی ناو ئەم مەنتیقەیە عەسکەری چۆنە وەکو چی ئەهات هەر وەکو شەڕی پارتیزان لقێک هەبوو لقی بادینان ئێمەش قوت بوون ئەوش قوتیان هەبوو هەر لجنە محلیەک ناوچەیەک قوتی خۆی هەبوو بەس ئێمە قوتی مەرکەزی بووین هەر شوێنێک پێویستی پێ هەبوو دەچووین دەعممان دەکرد. باشە ساڵی با بڵێین 1979 شۆڕشی ئیسلامی ئێران سەر هەڵدەدا با من پرسیاری پێش ئەوە ئەکەم جارێ ئەگەر شۆڕشی ئیسلامی سەری هەڵنەدایە هەر شا بمایە ئایا کورد دەیتوانی شۆڕش بکا؟ زەحمەت بوو بەس بەس کردی. کردی بەس نە کردی بەڵام بەڵام بە قوتیش کردی بەڵام هاتنی حکومەتی ئیسلامی لە ئیران قوتێکی تر بە پێشمەرگە ئەو معاهدات و شتێ هەموو هەڵوەشاندەوە. هەموو هەڵوەشاندەوە بەلێ و لەسەر کوردیش بوو ها چونکە سەدام بە عەلەنی لەسەر تەلەڤیزیۆن وت ئێوە بێشیلی اتفاقی جەزائیرتان کرد چونکە ئێوە کوردتان ئینا سەر حدوسە مەرز ئەبووە هیچ کوردێک پێشمەرگە نزیکی مەرزی مە نەبی بۆیە اتفاقیە دڕاند و هجومی کرد. یانی پێت وایە شەڕی عێراق ئێران موباشر پەیوەندی بە کوردەوە بوو؟ تەبیعی ئەو کردە هەجەت. بیانوو حوجەیەکی سەدام بوو بۆ پەلاماردانی. بەلی کردی هەجەت کردە هەجەت و هات هجومی کرد گوت ئەوە ئێوە ئیناتانەوە ئینانەوەش بە ئیران نەبوو چونکە ئیران فەوزا بوو لە بیدایەت ئەو کردە حوجەت چونکە شا چوو حکوومەتی ئیران زعیف بوو ئەوانەی لە گەشت شادا بوون تەشجیعی سەدامیان کرد گوت ئەگەر بچ هجوم کەی ئەویش هەموو مەرامی ئەهواز بوو ئەهواز بگیری ئیمارەتێکی مستەقیل عەرەبی و عەدنان کەتە ئەمیری لەوێ. وەک باس دەکرێت لە سەرهەڵدانی شۆڕشی ئیسلامی پارتی دیموکراتی کوردستان نەیویستووە شەڕی سەدام بکا تەنانەت ئەوترێ کە کاک ئیدریسی وەختی وەختی ئیعلان بی وەختی ئاشکرا بی عیراق و ئیران بە شەر دێن ئەو وەختە نەیویست ببیتە حالەتێک لە بەینی هەردووان. بەڵێ. نەیویست ببیتە ببیتە تەرەفێک. باشە. ئێمە عیراقین. ئەڵێن نامەی ناردووە بۆ سەدام. نامە نەبوو شەفەیی بوو. نامەی شەفەیی. شەفەیی بەلێ. شەفەیی چی چی پێ وت؟ پێی گوتبوو ئێمە نامانەوێ ببینە تەرەفێک لە ئەو شەرە چونکە ئێمە عیراقین. مەنتەقەکی ئازادمان هەیە لەو مەنتەقە دادەنیشین وازمان لێ بینە هەتا شەر خلاص دەبی ئەگەر پێت ویست بی هاوکاریت بکەین حاضر ئەگەر نە ئەکو شەر خلاص بوو حەقی ئێمە بە ئێمە دا باشە نە هەوەکو پێشان چوو هاتەوە گوت وەڵا وای گوتیە. چی وت بە سەدام؟ گوتی ئاوی دیجلە و فورات جارێکی تر ناخۆنەوە. ئەی وەڵامی کاک ئیدریس؟ گوتی گوتی ئێمە لەسەر سەرچاوەی دیجلەین. چی ئاوێکی پاک و تەمیز و ساردە دەخۆینەوەی چی پیسیشە بۆ دێت وتی وەڵا بەوەش پێ نەوێرام. زۆر باشە کاک بەڕێز کاک بابەکر لەم بڵین بەرنمەیەدا دوسێ جار ناوی کاک ئیدریسی ڕەحمەتی هات حەزەکەم تیشکێک بخەیتە سەر ژیانی کاک ئیدریس کەسایەتی و کاریزما و سیاسەتەکانی. کاک ئیدریس ئینسانێک بی نمونە بی. یانی ئینسانێکی عاقل، ئینسانێکی دیبلۆماسی، ئینسانێکی سیاسی، ئینسانێکی کۆمەڵاتی، ئینسانێکی یانی هەمە زمانی پێ قسە دەکرد و زۆر بەلیغیش بوو یانی بەوەفا بوو ئینسانێک ئەگەر زانی بۆ پێشمەرگێکی ئازا و زیرەکە و کادرێکی زیرەکە پشتی ژێرە بەرنەدا یانی بۆرکە دەلێن لە چ شتەمانە بوو لەوێ تەمام بوو چی چەکی باشە بۆ خۆی ئینا یعنی هەموو چی باش بۆ خۆی کۆکردەوە. زۆر باشە دامەزراندنی قیادە موەقەتە بۆچی قیادە موەقەتە لە ئەوڵا دامەزرا یانی بۆ یەکسەر قیادەی شۆڕشە و تەواوی. ئاخر سەرپێ بوو قیادەکی سەرپێ بوو موتەمەریشی نەکراو بوو لەبەر ئەوە ئەبی موتەمەر بکرێ تا قیادەی سەرکردایەتی دابنێ. جا بۆیە بەڵام ئەو کاتە هەر بە لەسەر وەسێتی جەنابی بارزانی کاک مەسعود نەبوو سەر بەس کۆنفرانسێک کرد ئەعزای لجنە مەرکەزی زۆر بوون ئەوانەی کە داخلی قیادەی موقت بوون محدود بوون کۆنفرانسێک کرد ئەوان کردیان بە قیادە قیادەی موقت هەتا هەتا دادەمەزرێ و پاشان موتەمەر دەکەن پاشان موتەمەری نه لە لە ئیران کرا وەختی دەرفەت پەیدا بوو. قیادەی دروستی دانو. یانی ساڵی موئتەمەری نۆ بوو ساڵی چەند بوو؟ هەردوو سقوتی دوای 79 تقریبا 79 دوماکی 79 زۆر سپاس بەڕێز فەریقی یەکەم کاک بابەکر زێباری بۆ ئەم دیدارەت لە ئەڵقەی دووەمدا بەردەوام دەبین. خۆشەویستان بەم جۆرە هاتینە کۆتایی ئەڵقەی یەکەم لە بەرنامەی دیدەڤان کە تایبەت بوو بە دیدار لەگەڵ بەڕێز کاک بابەکر زێباری سوپاسالاری پێشووی عێراق. تاکوو ئەڵقەی دووەم خواتان لەگەڵ.